Bismillahirrahmanirrahim. Elhamdülillahi Rabbil alemin. Ve sallallahu ve sellem ve barak ala seyyidina ve habibina Muhammedin ve ala alihi ve sahbihi ecma'in. Peşeşi esselamu aleyküm ve rahmetullahi ve barakatuhu. Hoşhalım. Kale dersi târemin. لگل اوی عزوز خوشویست با خزمتان دگموا با امیدی اوی بتوانین لو در سجده چن برینک لبرینکانی قولی چه شیخ زانی بتوانین انشاءالله سارش بکینو و سونیتی معامله کردن لگل مشکلکانو تار سر کردن یا فیر ببین تاون پیش اوی دست بدر سکم بکم خوشکی چی برس خواز زای بداتوا نامه چی و ابرانی برزی ناردبو که سرپرسکاری او درسینا ای او دورینا اویش بومنی نارد براسی ام خوشک برزه زور قصه زوانی تیدا نوسی بو زورشتی ریکو پیچی تیدا نوسی بو بلام لبر اوی آخر درس ما امرو کتایی بدوره کدیتن للای منو او ما مستایل دواشم دی دکتور کمال و برا گوری خوش اویستم او جواب زام درسی چارمی تی کتایی پیده دورکا اگه نه او قصه او خوشکم براستی هر همو به اوی عزوز و خوش اویست بیانده کرد بلام نبروی او درسم تایبت کردوا باوی سن مشکلی یک باز دکم سن مشکلی هیا دو طرفه هم پیاوکش دیتی همش نکش دیتی بسی او چشه دکم هو کارکی باز دکم پاشان علاج دکشی باز دکم انشاءالله زبوی نمتوانی براسی داویلی بردونی چی زور لو خوش که برازم دکم که نمتوانی او قصد زوان و ریکو پیکانی او بو براو خوش که کانی باز بکم باز انشاءالله خوایر بی زورم استفاده لی کردو و لمحاضرانی ده هاتو لشوینی زیگای زودا انشاءالله او قصد او خوش کم انشاءالله بان هر دگرمو و استفاده ششم لی کردو عزیزان و خوشویستانی من امرو با پشتیوانی خواهی گوره بسی چند مشکلی چی خزانی دکیم سه مشکلم هر بجاردوه بلام به هر سیکن دکا پینز چکه دو لو مشکلانه دو طرفه هم پیاوکش لیتی هم افرتکش هم دردو او مشکلی دیم مشکلی یکم خوشنویستنی پیاو بوش نکی و بالعکسش خوش نویستنی جن با پیاوکی مشکلی دوام بدگمانی پیاو با جنکی و بالعکسش بدگمانی پیاو جنکی لبا پیاوکی او زاره بدگمانی جنکی لبا پیاوکی یعنی با کردی چی بخصیتی خوامن دل پیسی پیاو با جنکی و دل پیسی جنکی لبا پیاوکی او با سر مشکله مشکلی پنجم اگر پراغشتی انشاءالله تواوی دکین هزنه کردنی پیاو بر پرسیاریتی با مسئولیتی مالو من دالی او پیز مشکلی بزانین هو کارکی چیا لبر چی او مشکلان رو دادن و چونیج ایما بین او چشان علاز بکین با پشتیوانی خواهی گورا او سن عینه که اگر نه براستی اگر بین مشکلکانی بینی جن و مرد بشمیرین قناعت مویا لدو صد و سی صد مشکلش تیده پاری برای چی گورم هیا ناوی دکتر سیروانه دکتر سیروان کریم رشید که لکن ایما با سلطان سیروان مشهوره ام برای برزم کتیب چی دانه و بناوی تارسلی که شکانی جن و مردان او برای برزم صد مشکلی بین جن و مردی هیناوه و زور با اسلوبی چی اکادیمی زوان و که او اسلوبی کم استا پیرابی دکم عین هو کارکو تسار سر کردن کشی هر همو تیدایا و بخوشم پیشه چیکم بو او کتابه نسی و طبعی کلیا مکتبه تفسیر مطبعی تفسیر دزای خیلی هم داتو هم مکتبه هم مطبعشا اوان تسابیان کردو و زور کتیبه چی بیان با قدر و قیمت پیم خوشه ایشالله همو تا نسخه چی لی بکرن تسار سری چیشکانی جنو مردان بو عدوانیا دکتور سیروان کریم رشید سبابی نسر مشکلی یکم خوش نویستنی پیاو باش نکی بزنین لبرد سی هندک پیاو شنکی خور خوش نوی
شتەکە ئەوون دە خۆی مادی دەکا ئەوون دە ڕێزی دەکری ئەوون دە قەدری دەگری ئەوون دە لە دەورا و پشتیتی بەڵام ئەو پیاوە ئەو ژنە خۆش ناوێ سبحان الله هەندە پیاوەیە دەرچی دەکەن یعنی ئەم قسەیە دەردەبڕن کە خۆشم ناوی هەندی شتی شارتەوە هەتا دەمری بەڵام هەر پیاوێک کە ژنی خۆشنەویست تازە ئەو ژیانە هیچ تام و لەززەتی نییە هیچ ئەو ژیانە بەڕاستی هیچ تام و لەززەتێکی نامینێتن چکە ئەساسی ژنی مێردایەتی خۆشەویستیە کە ژن و مێردێکتریا خۆشویست عاشقی یەکتر بوون چاویان کۆرە دەبی بەرامبەر هەموو شتێکە لە یەکتری دەبینین لە خراپەی لە ناڕێکی لە کەم و کورتی هەمویست دابینم لەبەرەوەی عشقەکەیان ئەوێنەکەیان خۆشەویستەکەیان زاڵە بەسە چاو و عەقڵیاندا زبووی بەڕاستی هەر ماڵێک خۆشەویستی تێدا نەبێ بەداخی گرانم ئەم ماڵە وێرانە وێرانە جایان لە یەک تەرەفەوە خۆشەویستیەکە نەبی یان لە هەردوو تەرەفەوە ئەوە وێرانترە کاتێک کە بەڕاستی هەردوو لە یەکتریان خۆش نەوێت بۆی خی گەورە جەلەوە علا کە باسی پرۆسەی هاوسەرگیری دەکا بەخۆی وەکو ئاەتێک و نیشانەیەک و عەزەمەتێکی خۆی باسی دەکا ئەفەرمی ئاوڵ بالله من الشەیطان الرجیم ومن ئاياته ئەن خەلق لكم من ئەنفسكم ئەزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة بزانە ئەمە خۆشەویستە مەوەدە و ڕەحمە ئەو پڕی عشق و ئەوین و خۆشەویستی ئازیزانم خی گەورە دەفەرمێ یەکێک لە ئاەت و نیشانەکانی عەزەمەتی من ئەوەیە ئەن خەلق لەکم من ئەنفوسیکم ئەزواج ئەی ئینسانەکان ئەمە لە نەفسی ئێوە ژون و مێردم دروست کردووە لیتەسکن و ئیلەیها لە محاضەرەی یەکەم لە دەرسی یەکەمە گەلەبیرتان بێ باسی پێنج زۆری سکونامان کرد کە دەبی لە بینی ژن و مرد پەیدابی پاشان دەفەرمی وەجەعەل بەینەکوم مەوەددەتەن و ڕەحمە ئەو مەوەددە و ڕەحمە ئەو عشق و ئەوینە ئەو ماڵە ڕادەگریتن هۆکارەکانی زۆرن یەکەمین هۆکار ئەوەیە کە ئەم پیاوە ئەو ژنەی بە دڵی خۆی دەهینابی ئەو پیاوە ئەو ژنەی بە زۆری درابیتی یان دەبینی داک و باب قیت دەبنەوە لە کوڕیان وەرە کوڕم ئامۆزای خۆت بینە کچی خاڵی خۆت بینە کچی پلچی خۆت بینە بابە نامەوێ حەزم لێنیە وەڵای بەچاوی خوشک تەمەشای دەکەم نا ناتوو بەس بینە بزان چەند یەکترتان خۆش دەوێ ئیتر بە زۆری بەملیوە دەکەن کە بە زۆریشی بەملیوە کرد جار جاری شێژنەکە ئەوەندە بێتەجروبە و بەدبەخت و غەریبە نازانی خۆی خۆشەویست کار لە دڵی مێردەکەی بەجارەکی ئەو مێردە دڵی وێران دەبێ و هیچ ئەو ژنەی خۆش ناوێت بزان چەند سەخت و ناخۆشە دەکەواتە با قەت ئەو هەڵەیە نەکەین هیچ داک و بابێک ئەم هەڵەیە نەکە بەڕاستی بێ کوڕی خۆی بە بێ دڵی کوڕەکەی بەبێ ئیزنی کوڕەکەی بەبێ مەشوەرەتی کوڕەکەی بەبێ قبوڵی کوڕەکەی بێ ژنی لێمارە بکا یان ژنی لە بۆ ببینەوە نا با بەڕاستی ئەم کوڕە ڕێی لەسەر بێت و هەر کاتێک کە ڕێی لەسەر نەبوو بە دڵی خۆی نەبوو بەڕاستی ژیانی سەخت دەبێ و قەت ناتوانی خۆشەویستی بداتە ژنەکەی چکە درۆی لەگەردەکا ناتوانی حەقیقی مەحەبەت و خۆشەویستی بداتێ و خۆشویستنی درۆیی نا قەت قەت تام و بۆنی نییە لەبەر لۆ ژنەکە هیچ ئەسپان هەزاردار پیاوە کە قسەی بکە ژنەکە چکۆ دەزانی درۆی لەگەردەکە هیچ تام و بۆنی خۆشەویستی لێ ناکاتن زابۆ یەکەمین هۆکار کە بەڕاستی هۆکاری ئەوەی کە پیا و ژنەکەی خۆش نەوێ کە ئەو ژنەیان بە زۆری دایتە خاڵی دووەم هەڵسوونەکە هەڵس و کەوتنی خراپی ژنەکەی بەرامبەر پیاوەکەی یانی ژنەکە ئەوەندە قسەی ناخۆش دەکا ئەوەندە بێسەر و بەرە ئەوەندە بیئوسلوبە لە ماڵێ ئەوەندە نەزانە لە ماڵێ بەڕاستی نازانیتن یعنی نازانیتن خۆی خۆشەویستکە لە دڵی ئەو مێردی نازانی محەبەت و عشق و ئەوینی خۆی بداتە ئەو ئەو مێردی ناتوانانی دڵی مێردەکەی لە بۆ خۆ زەفتکە ناتوانانی خۆی بکاتە پاشای معشووقی ناو دڵی پیاوەکەی سبحان الله یعنی نەزانینی ژن لە تەسەروفات لە هەستان و دانیشتن لە قسەکردن لە مامەڵەکردنی لەگەر مێردەکەی لەگە منداڵەکانی لەگە خزمەکانی مێردەکەی لەگە خەڵکی بەڕاستی هۆکارێکەکەەوە پیاوەکە هیچ ژنەکەی خۆش نەبێ و لە پێشچوی بکەویت خاڵی سێم هۆکاری سێم بێزەوق و سەلیقەی ئەو ژنەی لە ماڵێ هەندە ژنی هیچ ئیحتیمامی بە جوانی خۆی نادات تەواو دەرێ مادام مێردم کرد تەواو ئەوە خلاص نە ئیحتیمام بە جوجوبەرجی دەدا نە ئیحتیمام بە دەم و چاوی خۆی دەدا نە ئیحتیمام بە جوانی ماڵی دەدا نە ئیحتیمام بە منداڵی دەدا هەتا بێزەوق و سەلیقەی ژنەکەی لەسەر جێگە
يعني أمانة هموي هو كارن كبراسي أم بياوة جناكي خوش نويست يعني أتو جناكي بزوق بخلق ساردو سور شب و روجي هر ساردو سور بي براستي أو جنا يعني أو بياوة دكا أو جنا هيسيس خوش نويو محبتو أشقو أبيني نكو تدلي أو زور زور آقا دربن وشكاني خوشويستم كأما هوكاريكا لو هوكارانيكا بيوشيني خوي خوشنويستن خالي شيتر تارم هوكار كاج لبرسي بيوشيني خوي خوشنوي أم بيوش نيشي كي لطل بي يعني زار هيدا بيني كوريك حزك سيك دكا نايداني دواجنا شي لو دينن سبحان الله حتى هذا مري حرف كرو خيالي لكن زيني يكما حتى دجملي فكر وخيال هستاني سبحان الله هل لكن جنيك كما زع وزور زور خطرة هر بيابي جنيكي كيلا ناو دل بيتن غيري خيزاني خوي براستي او مالا ويران دكا لبر اوي لو مالا محبتو خوشي ويستينيا بس قصي دروينا هيا حقيقتيني دانش دكان وجيانيا زابوه هر دوك زرر دكا هم بيابكش خوشي لجني خوي ناكا وهم اوجنش خوشي لبيابي خوي ناكا زور زور خطر براسي هر بياوين خزان دار بي بلام يچي چي كيتري لناو دلي هبيتن بابين علاز بكين بابين ام نخوشي علاز بكين كبزانين چون دتوانين ام بياو بكش نكي خوي خوش بي يك كمين شد عزيزان يك كمين علاز اويا كام جنا براسي جرايلي كي تورابي بياوي خوي بكا براسي لسمع طاعي بياوا كي خوي بي دلي بياوا كي نشيني خزمتك جواني بكا وهل سي وي سي بوي زي بزي بكا براستي اما دبيت اوي كام بياوش نكي خو خوش بي اغش نكا بر امر بياوا كبو قصي نش كانت هر وقت هر شتي چي وي بوي زي بزي كرت براستي ام بياوش ودكا وهستو شعوري دزوليو ودكا خوش ويستي او جني دكا وتدلي بوي دلين مثالا دجرنا ودرن زارة چي كابرهك طبعا هر بياوي كجني جورايال بولا مالي براسي زور أسودة ومرتاحة بلام هر بياوك جني عناد و سركيش و بيسر و بربو لغري بخواي زور زور لدلش هر نارا لدروش هر نارحت و هر دو دلو هر لا مرتاحة دلن بياوك نزاري لكرت يعني سبحان الله ببي او عينك لساو بكا او هشتي تيج لكرت او دهن قد عزيب غريب او كل دستي خوي نادا كرمه والله وشي وين ناويين او هشتي تيش بكين او داري تيش بكين بقران بزي خو مال قالي داك اينو زيران شي هبو زوري بيسيل بقول والله بيم خوش اگر زحمت نبي شو بيما مالطا انا لي برسي قلت زناب سر سيئته او ندب ارامي او ندب مطمئني او ندب ضلت خوشا او ندب زين فكري لدكاني او تسقوي لدستي خود نادي قلت ورا مال جواب كده دمو شو ورا مال ما او شو تو ماليان سلامي كله بخير بسرتون قلت افرت برو او شفتيك او رو هنا يتم برو لبو ما بينا بابي خوي والله افرتك شفتك هنا قلت لا او شفتينا شفتك ايتك افرتك برديوا شفتك ايتك هنا داينا تينا والله افرت او شفتيجنا شفتك ايتك استا اوي برديوا شفتك اي سامي هنا تي والله افرت او شن بي باشنا شفتك ايتك بينا باشترا او افرتك اي برديوا شفتي تارمي هنا داينا انزا بياوك شقي كردو كوزان كردو خواردان انزا دزاين بياوك تيغا غوتي ميوانك غوتي بزانا والله هر يك شفتيش بو يك شفتيش هنا بلام لبيش ميوانان نيغو بياوك يك شفتي تينا سي قابله يا شفتي تينا در بروسي بتشكا بينا ومن نمكره بخوت كريت نيغو امني فشلنا كلو تو برديوا نفسي شفتي هنا وتي واتساب زاره دايين مديبام هر نفسي شفتي لبوم دين توا سأزم جنيك أو أنت جرالي بياو بي صن أعصابي بياو يفول دبي والله أو بري آرام خوش دبيتن أو بري دل آرام دبيتن زبوي يعني أجر كسي كدي لا در ولا كسي بري خوي بيدا كاني بزان لما علي بمرتاح بريان كرديا بدل خوشي بريان كرديا بلا ما كسي كدي موظبو مهندس بو هر ايشه چي اگر تو رو تندو ترشو تفدو بزان لما رعا يريان بعدا زبوي براسيك اسودهی مال جرایلی توابیش لبو پیاو که براسی او پیاو آرام دکاو و خوشویستیشی لبوش نکی درست دکا خالی چی تر لعلازه که براسی دبی ام جنا احتمامشی تایبت بخوی بدوانی خوی بدا
تنگ براسی ما خونیه زی چی مالوی ای بن زی ای داره یک باکسی بی اخا او بی زوقیه او بی سلیقیه هنی براسی او هنه بی اقا افراد او وقتی که شو داده و دست دو جوری خوین زی چی او پری تایبه که او پری شوق و زوقی ده بخین دره تا دوی لگه پیاوکی لبری بکا دوی دا مساله چی جوان روشی با پیکنین قجه چی جوانی ده هاتو باو شوی ده توانی او افراد لگر پیاوکی خوی خوشویز بکا و دلی لبراب چیشیتن اما اگا افراد که بون پیازو بون دورمو بون بریانیو بون شوی لدهات براسي او افرت او بي او اصلا الزوق شوقي شي نابي هبي تقدم بي هلا بونك اي كبوي دا قريت زابوي براسي زور قرينغ عزيزان خوشكاني بريزم براسي افرت اهتمام بزوق صديقي جواني خوي بدا بزوق صديقي ماري بزوق صديقي پیاوکشت بده یعنی که پیاوکت خود ده گوری لدوری با بری پیاوکا راوست والله او تنسیقم پیزوانی او راو کلاسی بگور اوی لبرکا پیاوکا هست پیدا که هیچی احتمامی پیدا ده که تی که پیاوکت کتاک شرواری لبرده که بعد دوی برو شرواری لپسر آلو راست که بری راوست پیاوکا ایر یک سو که خوار جوانیه و با جوانی رک بی خلق نره شرواری خوار جنی نخوشه یعنی جنی مردیه بزانه یعنی بزانه چون سون او لدورا سوران وی افرتکی لبو پیاوکی براسی پیاوکا خوشی دوی هست پیدا که کسی احتمامی پیدا دا کسی که تماشایی دا که کسی لگلی تی کسی روح و جانی لگلا که تی که او پیاو دست داری حقا او جنه زور بیزاری نکا لتلفون بلام داری یک دو زار تلفون چی بوب که اره پیاوکا کوی ساعتت کوی خو مرتاحی ایس مشکلت نیم دا باشا حضر لیسی چل بولیب نیم ایوار نورانی ساوریتم ها قربان لبو مروا دادنی تو مال نگه تو بیس تلفونی بکی یک تلفونی بکی او پیاو خوی لخوی دا هستا که براسی کسی که احتمام بپید دا کسی که غمی لیده خواه کسی که عشق و اوینی تی حزده کاتن همو کاتک بخوشی ببینی تن یاد پیاو که دست سفر که سفر اک دکاتن زور خوش او افرت چند زار اک تلفون لیو بکاری پیاو که گیشتی زی ای الحمدلله دی لوس بینی دی الی شونی ریگات سونا چت خوارد بزا او احتمام دانی پیاو جن لبو پیاو که براسی او پیاو دل خوش لبی و روش با روشش اوش نیلا خوشویز دبی بلان بستا سفر و بیتا و یک تلفونی نکه اوش نبزان او پیاو مرد ما دعمی کرد بسیاری ورگره هیچ لا احمدی به زوار ده بشی براسی او پیاو زور هست بساردی و سوری و ناراحتی و نارامی ده که هست که کس نی احتمامی پیب ده کس نی غمیلی بخوا کس نی خوشی بوی زا سار ده بتول خوش رویستی جنکی کواته براسی جن ده بی هم زوق و سلیقی خوی هم زوق و سلیقی پیاو کش که تی قاطه چی ده برده که کتا شوارک ده برده که شتک ده برده که با جوان تیل رنجی پیب ره با جوان تیلین دیزاینی پیب ره حتی او پیاو هست بخوشی و بشادی بکاتن خالشی تر اویا که او افرتا زور گرینگا شعور و هستی پیاو که بریندار نکرد زور دارن پیاو به بریندار دارن هد دست نو ماله زاره اوجن بز زمی خوشکو براو دا چی دکاتن ای والله او پیاو سار دبتو با قرآن لشنه والله بی طاقت و بی خلق و بی زوق دبی یعنی خو کرده کم کفری نکر قصه چی گود کنه خو خوش کم کفری نکر قصه ها نای برنتو نای برنتو عمو روز بی او دیم اها خوش کد او های گود اها برا او هاد گود اها یعنی ایتر او همو زوینوی او همو قصه او همو کونه کابا با کرنه براستی او پیاو از یاد داده ودک بیزار بیل مالی ودک هیچ کاتک حزنکا بیتو مالی او دلش نکی بیزار بیتن زا عزیزانم خوشکانی برازم براستی او سن هکاری چی سن چارسری چی بسید بو اوی که براستی او بین بم شیوه مشکلی که مالی خوتن و خوشنویستنی پیاوکانی خوتن حل بکن ایسا بین او زاره خوش نویستنی جن لبو پیاوکی بزانین لبر چی او زار او مشکلی دوما طرفا کیت کیا بزانین لبر چی هندگ جن هیچ پیاوی خویان خوش نوی سبحان الله اونده پیاوکا لگلی باشا اونده سخیه بران بری اونده خزمتی دکا اونده احتمامی پیدا دا اونده سفری پیدا که اونده زی خوش پیدا که اونده مطعمی پیدا که اون ده زد که برجی لو ده کری هیس اوجنه سبحان الله که برده چی یعنی رب و تق هیس محبت که خوش بستیگ ناداتا او پیاوی اماش
چەند هۆکارێکی هەیە، یەکەمین هۆکار وەکو ئەینی وچ ئی پیاوەکەی گوتمان کە ئەو کچە بەڕاستی بە زۆر بە مێرد درابیت. بەڕاستی هەر ئافرەتێک بە زۆر بە مێرد بدرێ بەڕاستی زۆر زەحمەتە ئەو پیاوی خۆی خۆش بێت. یعنی ئەمە زۆر زۆر خەتەرە و خاستەن ئەگەر ئەو ئافرەتە پێشتر بەیەکەکی ڕازی بووە بەداخوازیەکەی زۆری بەدڵ بووە، بەڵام برایەک یان باوکی یان داچی لی تێکدایە دایتان یەکەچ کە بە دڵی خۆیتان بە دڵی کچەکە نیە سبحانە لە کچە هیچ حەز بە بەختەوەری ناکە و ژیانیش ئیتال دەبی و قەتیش ئەو پیاوەخی خۆش ناوێ. ئەن ئەمە هۆکارێکی زۆر زۆر ئەساسیە کە بەڕاستی کە ئەم ژنە پیاوەکەی خۆی خۆش نەوێتن. هۆکاری دووەم هەڵس و کەوتی خراپ و ڕق و ناخۆشی پیاوەکەی هەندە پیاوەی هەدادەنیشتن هەردەستن قسەی بەژنیان دەرێت ئیهانیان دەکەن بە سووک تەمەشیان دەکەن لە پێش میوانە ڕزیل و سەفیهی دەکات دەیشێنتەوە ئەم تەسەروفە ناشیرنە ئەو قسە گۆتنە بەو ژنە ئەو بێقیمەتکردنی ئەو ژنە بەڕاستی ژن هەرتی خۆشەویستی پیاوەکەی لە دڵی دەڕوا هیچ محەببەت و خۆشەویستی ئەو پیاوەی لە دڵ نامینێتن. ئەمە زۆر غەرەتە تەسەروفی غەڵەتی ئێمە قسەڕقکردنی ئێمە بەرامەخ ژدا کامان شکانەوەیان ڕاستی یوسفێکردنیان بە کەم تەمەشاکردنیان کە قسەیەکی بکە لە دوڕدەوی بدەیەوە هەر قسەیەکی کرد قسەکەی بەڕقی پێ بڵێەوە بەڕاستی ئەو ژنە ئەو پیاوە هیچ هیچ خۆش ناوێت. ئەم تەسەروفە غەڵەتە یەک لەو هۆکارانەیە کە ژن محەببەتی پیاوەکەی لە دڵ نیە و بە خۆشی ناوێتن. خاڵێکی تریش ئەوەیە هەندێک پیا و بەخۆ زۆر زۆر بێزەوق و بێشەوق سبحانە الله ئەو چۆن پیا و حەز دەکە ژنی دائیمەن زچی جوان ڕۆکی جوان قژەکی جوان باڵایەکی جوان ماڵەکی جوانی هەبی عینن ئافرەتیش حەز دەکە پیاوەکەی جوان بی پیاوەکە احتمان بەخۆی بدا بە زلک و بەرگی خۆی بدا بە خۆشوشتنی خۆی بدا یعنی بە زەوق و سەلیقە بێتن پیاوەیە هەر زۆر زۆر ئیهمالە لە زلک و بەرگی واللهی ژن هەبووە شەرمی بەخۆ بۆ برێ ئەوە مێردمە ئەوەدە مێردەکی یعنی بێ زەوق و بێ شەوق و بێ سەر و بەری هەبووە یعنی شەرمی بەخۆ برێ ئەوە مێردمە ئەن شەرمی بەخۆ بۆ لە برەوەندە بێ سەر و بەر بووە ناوەمەکە ئەو ژنە شەرمی بەخۆ بێ ئازیزی من دە احتمان بڕک بە خۆت بدا بەرەک بە زلک و بەرگت بە قاتت بە کورتە و شەروارە بە قژت بەدەم و چاوت بە ڕیشت بە سمێرت بەهیکلت بە ماڵەکەت جوانکەتەی حتا زەوق و بێ زەوق و بێ شەوقی پیاوی سەرجی لەگەشتەکەی ئەمەش هۆکارێکە کە بەڕاستی ژنەکە خۆشی نەوێت پیاوەی هەند بێ زەوقن هەند بێ زەوقن یان ئەگەر نەزانینی مەعلوماتی دروست لەسەر سەرجەی کردن ئەمەش هۆکارێکە کە بەڕاستی ژن پیاوەکەی خۆی خۆش نەوێ یان پیاوەکە ئەوەندە نەزان بی بەس خۆی تێری بکە و بکشێتەوە ئەو هیچ حساب لەو ئافرەتینەکە هیچ حساب لەو شەوق و زەوق و تامی ئەو ئافرەتینەکە بەڕاستی ئافرەتی زۆر دڵی لە پیاوەکەی خۆی دەشێ و خۆشیشی ناوێتن. خاڵێکی تر ئەوەیە زۆر سەفەرکردنی پیاو بۆ دەرەوەی ماڵی خۆی یعنی دەروا دەستە سین مەسەەن مانگەک دوو مانگ ئەوزارە دەستە ئێران مانگەک دوو مانگ ئەوزارە دەستە تورکیا مانگەک دوو مانگ ئەو زۆر سەفەرکردنی بەردەوام بەڕاستی ژن وە دەکاتن کە هیچ تام و خۆشێکی لەو پیاوەی نەبینی و هیچ زەوق و شەوقەکی لێ نەبینی و هیچ گەرم و گوڕیەکی لێ نەبینی لە ماڵێ بۆیە خۆشی نەوێت. ئەمە زۆر زۆر خەتەرە زۆر سەفەرکردن و بەزێ هێشتنی ماڵ و منداڵ بە بیانووی سەفەر بە بیانی خوێندن بە هەر بیانێک بی بەڕاستی ئەمە هۆکارێکە کە ژن خۆشەویستی پیاوی لە ناو دڵی دەستە دەرێ. خوا نەخواستە هۆکاری چارەم ئەوەیە کە ژنەکە دڵی بە پیاوێکیکەوە بێتن دەڵێن ژن قەلبی ژن دڵی ژن جێ یەک پیاوی تێدا دەبێتەوە سا ئینسان دەبی زۆر زۆر ئاگاداربی لەو دڵە نەستە دەرێ چکە ئەو ئافرەتە هەنجین هەر کەسێک بکەوتەوە ناو دڵی مێردەکەی دەبتە قوربانی زەخوا نەخوازە هەر ئافرەتێک کەسێکی لە ناو دڵ بێ بەڕاستی مێردەکەی خۆی خۆش ناوێتن. زابۆیە ئەمە چەند هۆکارێک بوون پێنج هۆکارن کە ئەبێتە مای ئەوەی کە ژن پیاوی خۆی خۆش نەوێتن. ئەی باشە ئیلازەکەی زیە ئیلازەکەی یەکەمین ئەوەیە کە بەڕاستی پیاو هەڵس و کەوتی جوان و شیرن و ڕێک و پێک بێ بەرامبەرزنەکەی ئەحترامی بگری ڕێزێ بگری قەدری بگری بە گەورە تەمەشایکە مەمەحەببەت و خۆشەویست بی لەگەری و قسەی خۆشی لەگەر بکە
هەموو ڕۆژێ جارێک لە باوشی بکە دەستخۆشی لە شیولێنانەکەی بکە دەستخۆشی لە جونک و بەرگە جوانەکانی بکە دەستخۆشی لە ئیشی ماڵی لێ بکە دەستخۆشی لە منداڵەکانی بکە کە جوانی پەروەردەکردون و خاوێن و باوێنن ئەم دەستخۆشیە ئەم تەشجاکردنە ئەم کەلیماتی محەبەت و خۆشەویستی و خۆشم دەوێ کچێ ئەت و هەموو کەسی منی جەرگ و ڕوحی منی داگ و بابی منی بەڕاستی وە دەکاتن ئەم ژنە زیاتر و زیاتر پیاوەکەی خۆت خۆش بی چەند پیا و ئێتمان بە معاملەی دروست و ڕێک و پێک و نەرم و نیان و پرمە محەبەت و عشق و ئاوێنی لەگەڵ ئافرەتەکەی بکە ئەوەندە زیاتر ئافرەتەکە بۆ پیاوەکەی دەمری خاڵی دووەم ئەوەیە کە بەڕاستی پیاویش ئێتمان بەخۆی بدا ئێتمان بەخۆی بدا ئازیزانم یعنی بڕاک زەوق و سەلیقەیەکی جوانی هەبی ئێتمان بە زلک و بەرجی بە خاوێن و باوێنی ئەخە ماقۆ لە پیا و زلکی دەرە و بنجێ یەک بی ئەخەت پیا بزانی دەبی چەند زۆرە زلکەکی لە بەروی دەبی سێ زۆرە زلکی هەبی مشینە برما مووسە دەنگ لە تێری دێ سێ زۆرە زلک ئەخکە وەڵی خۆ ئەوەندە و تەکلیف ناکە کاوەیە من دەڵێم زلکی دەرێ جودابی ئە تو چاکەت پانتۆرەکە یان پانتۆر و بلوزەکە یان کورتە کوچەروارەکە ئەوە بەس لۆ دەرێ و لۆ مەزیسانە و لۆ شوێنانە و لۆ دەوامە دێەوە ئەو زارت زلکی ئیسرهاتت زلکی ئیسرهاتت زلکەشی مؤدەبوو ڕێک و پێک بی کە ئەوە ئی ئیسرهات و دانیشتنیە بەڵام کە سویتە ژووری خۆت زلکەشی تایبەتت هەبێ لۆ بنجەی خۆت جا بەڕاستی ئەمە یعنی بەم شێوە ئافرەتەکە هەست پێ دەکە بەڕاستی پیاوەکەی بە شەوق و بەزەوقا و ئیحتمان بەخۆی دەدا ئیحتمان بە ڕێک و پێچی خۆی دەدا نەک پیا و سمێری هاتویتە ناو دەوێ ڕدێن و سمێر هەموو تێکراوە ببن هەریاڕەبی ئەوە سێ ئەو ئەو وێنە و ئەو دیمەنە غەریبە نا بەڕاستی پیا و ئیحتمان بە جوانی خۆی بەهستان و دانیشتنی خۆی بەڕێک و پێچی خۆی بدا و بە زلک و بەرجی خۆی بە بۆن خۆشکردنی خۆی کوروەڵە حەق ئافرەت یعنی هەر بەس بۆنی خۆش لە پیاوەکەی بکە هەر بەلای دابێت سەد ماچی لێ بکە لەبەر بۆ خۆشیەکەی بەو شێوەی بەڕاستی ئەم پیاوە دەتوانی دڵی ئافرەتەکەی بۆ خۆی ڕابچێشیتن خاڵێکی تریش لە ئیلاسکردنی ئەوەیە کە دەبی بەڕاستی ئەم پیاوە سەفەر زۆر نکات إلا لحالات شي ضروري نبي واقع سفري شي كل زو بقريتوا ايش خلاص بي بقريتوا زي مستكي مانك براي بريزم يك مانك او مالو من دالت بيخسيري بزيشتوا راستا حموش تكت بو كردون حموش تكي هيس يا نقصتانية بلام عزيزم اتو يا نقصتان اتو قد ناكا بوني تو لناو مالي قد قد او ناكا نارو هو الحمد لله كرو بارم لو بزيشتينا سيارم لو بزيشتينا حموش تكي يعني كاكا هر هم يا ناكا يك ساعتي لناو تو ناو مالو من دالي خود هیچی ناکە یەک سعات جا بەڕاستی ئەوە زۆر گرینگە پیا و سەفەر نەکە ئیل لە حاڵەتێکی زۆر زەروری نەبی و ئەگە سەفەرشیت کرد بە زووترین کات بگەڕیتەوە ناو ماڵ و منداڵی خۆت جا بۆیە بەڕاستی ئەم پیاوە دەبی زۆ زۆر محاولە بکە دڵی ئەو شنەی بۆ خۆی ڕابچێشی چۆن یەک لەوانە هەموو بەیانیان کە هەر دەستی برێ ئەلحەمدوللە خوایە ئەمڕۆ زندی کردمەوە و ئەو گوڵە باغەت و ئەو ژنە جوانەشم بە ساق و سەلامەتی لۆ زندی کردینەوە بۆ ئەوەی ئەم ڕۆژ پێکەوە گوزەر بکەین و ژیان بینەسەرێ ئەو هەمدوو سناکردنی خوای لەبەر ئەوەی کە خواش نەکەی بە سەلامەتی بەیانی بۆ قیت کردیەوە زۆر دڵی ژن خۆش دەکا پاشان دەستدەمل کردن و ماسکردن و دەربڕینی کەلیمەی بەڕاستی خۆشتم دەوێژنەکە ئەمە زۆر زۆر دڵی ئافرەتی وەدەکات بەڕاستی کەمەندیش دەکاتن لە بۆ خۆی و خۆشی دەوێت یان جار بەجار کە دێ تۆ ماڵی لە پشت ڕاخێزانەکەت بگرە و بیکوشە و پێم بڵێ برێ ئافرەت زۆرم غەریبی دەکردی بەڕاستی ئەم وەسائیلانەی کە خۆشەویستی ئەبەخشن بەڕاستی زۆر زۆر کاریگەرن کە دڵی ژنەکە لە بۆ خۆت ببی و بەخۆت حاکم و معشوق و حکمڕانی ناو دڵی ئەو ژنەت بی زاگەر بەڕاستی هەر پیاوێک ئەم چەند وەسائیلەی بەکارهێنا بەڕاستی ئەم ژنە عاشقی ئەم پیاوەی دەبێت و خۆشیشی دەوێت ئێستا بین مشکلەی سێم باز بکەین باشە نۆنیوە بۆم نو سعاتێ ماشە ئینشاءاللە بە ئیزنی ئەڵام حاوڵە دەکەم دوو مشکلێت کە هەر باز بکەین ئەو زارە بەدگومانی پیا و لە ژنەکەی دڵپیسی پیا و لە ژنەکەی ئەم حاڵەتە زۆر زۆر ناخۆشە بەڕاستی شتێکی ناخۆشە ڕبی خوایە حفزمان بکەی هەمومان خوایە خوایە دوور بین هەر ماڵێک هەر پیا و ژنێک دڵپیس بوون بەرامبەر یەکتر بەڕاستی ژیانیان وێران دەبی بەڕاستی هیچ مانە ژیان نامینێ لەو ماڵی یعنی پیا و کە دڵی پیس بوو لە ژنە ئیترە ژنە مرد یعنی دوو سیفەت هەیە ژن ئیبادە دەکە لە ماڵی پیا و ڕەزیل بی پیا و دڵپیس بی
ئەو دووە بەسە کە ئەو ژیانەی وێران بکاتن ئەو ژن و مردی بەڕاستی جا بۆیە دڵ پیسی یەکێکە لە هەرە نەخۆشیە سەخت و ناخۆشەکان کە پیاو تووشی دەبن هۆکاری ئەم نەخۆشیە دوو شتە یان ئەوەتەیە ویراسیە باب و باپیر و مام و خاڵی هەموو دڵ پیسن ئەوی دڵ پیس بووە یعنی هەندێک دڵ پیسی ویراسیە ی بەدەستە خۆی نیە سوبحانە لە ویراسیە ئەوانی بەڵام هەندێک چیشەیە هۆکاری هەیە کە دڵ پیسیەکە دروست دەبێت هۆکارەکان با ئەوەی بکەن یەکەمین ئەو پیاوە زۆر ژنی خراپی دیوە زۆر دادەنیشن بەس باسی ژنی خراپ دەکەن وەڵا فلان ژنی فلانی کورە ئەوی فەوتا ژنی فلانت دیتیە ئەو پیاوە نەزی بە ژنەکەی ئەو هایە یعنی زۆر باسکردنی ژنی خراپ وە دەکات دڵی لە ژنی خۆشی پیس بی ئەو خاڵی یەکەم خاڵی دووەم یان ئەو پیاوە سابقەیەکی خراپی هەبووە بەخۆی پێشتر هەندی ڕابواردووە لە گەژنان هەن کەیف و سەیفی کردەکەش نێدەینی دڵی لە ژنەکەی خۆشی پیسا دەزانی هەموو ئەو ژدانی کە لەگەڵی بوونە پێشتر ژنی خۆشی وایە دا ئەمە خاڵی دووەم کە هۆکارە کە ئەبێتە دڵپیسی ئەو پیاوەی لە بۆ ژنەکەی یاخود بەکارنی بەکارهینانی سۆسیال میدیای بە نەزانی دانی دەبینی ئەو ژنە بەستە زمانە نازانینی ڤایبەری نازانی بەکاربیێنی بە جوانی وەتسئاپی نازانی بەکاربیێنی بە جوانی یان مەسەلەن فەیسبووکی نازانی بەکاربیێنی بە جوانی یەکێک کەبرایەکە ئەو فەیسبووکی دانایش نەکە یەکێک دڵی لۆ دەنێر یەکسەر تەواو ئەی دڵی لەو لەو ژنەی پیس دەبێ ئەوە ئەو ئەو خۆشەویستیتی ئەو خۆشەویستیتی یان ئەوە تا ئەو پیا ئەو ژنە دەبینی کە دەستە زیان بەڕق ئیحتمام بەخۆی دەدا بە جوانی خۆی دە لەو گۆڕی ئەو پیاوە دڵی پیس دەکە ئەو لۆ ئیحتمام بەخۆی دەدا ئەو لۆە خۆی جوان دەکاتنا زەخاستەن ئافرەتەکە ئەگە بێت و لێ پیاوەکەی خۆی جوان نەکا لۆ دەری خۆی جوان کە ئەو شپ زیاتر دەبی ئەو گومانە لاو دڵی زیاتر دەبیتە زاییان لۆ چوونە ماڵی هەندە کەسان مەسەن دەبینی ئەو ژن مێردە لە هەفتەکی دوێ زار دەستە ماڵان بەڵام لۆ یەک ماڵی ئەو ژدە زیاتر خۆی جوان دەکە ئەو پیاوە دڵی پیس دەبی دەرە ئەو ئەو هەبی نەبی لەگە ئەو پیاوە عیلااقەیە لۆی دەچین ئەو ماڵی زۆر خۆی جوان دەکە لە ئەو ماڵی تا ئەوانە دەبی بەڕاستی ئافرەت زۆر زۆر ئاگای لە خۆی بی بە بەکارهینانی وەتسئاپی بە ڤایبەری بە ماسنجەری بە ئەوەی چی پێدرێن کورە ئەوە بەخۆتان دەزانن نازانم وڵا من فەیسبووک و ئەو بابەتانی کە ئێستا زۆر بوونە ئەو ئەو نەوە ئیتتصاالات و قسەکردون و گفتو گۆیانە بەڕاستی ئافرەت دەبی زۆر بە حەچیمان و زۆر بەزانانە بەڕاستی بەکاری بینی ئەگەرنە هەر لەو گۆڕی کە پاچیشە یەکسەر دڵی پیاوەکەی لێ پیس دەبی هۆکارەکەی نەزانینی بەکارهێنانی ئەو سۆسیال میدیا و ئەو مۆبایل و ئەو ئەتەرنێت و ئەو فەیسبووکانەیە خاڵێکی تر ئەوەیە تێکەڵاوبوونی ژن و مرد لە میوانداری کاتێکە میوانت دێ یەکسە ژن و مرد تێکەراو دەبن یانی کوور و کچ تێکەراو دەبن یاخود مەسەن ژن و پیا و تێکراو دەبن لێک مەسیسی دادەنیشن لێک دیوەقانی لێک نێزیک دادەنیشن بەڕاستی زۆر جاران ئەو پیاوە یعنی یەکسەر یعنی مەسەر میوانەکە ئەو یەک دوو جار تەمەشای خێزانت بکە یەکسەر خێزان ئاگای لە هیچ نییە فەقیری ئاگای لە ئەحمەدی بێزەوار نییە بەڵام پیاوەکە یەکسەر دڵی پیس دەبی بەرابەر ژنەکەی یاخود دەبین ئەو ژنە ئەوەندە لوتف و ئەوەی خۆشە بەرامبەر میوانان سەد جار دێرە ڕەبی بەخێر بێن بەخێر بێن سەر چاوان یاخوا بەخێر بێن دڵمان خۆش بوو پیاوەکە لەو گۆڕی یعنی دڵی پیس دەکات دەری ئەوە ئەو بەخێراتنی گەرم و گوڕێتە ئەمن ئەوەندە بەخێراتن بکرێ و چێوەندە بەخێراتنییان دەکە یان دەبی بە قورآن لێرە بن دەبی هەر لێرە بن هەرنانەکمان دەکەم خۆت ئەو ئیحاحی ژنەی و دەکە بڕاستی پیاوەکە دڵی پیس بی س ئەوانە چەند هۆکارێک بوون کە هۆکاریت کەی زۆرە بەڵام دەمێ ئەوەی دەرسەکەی بە مەزبووتی هەردوو ئیژدانیش باسکەم کە چۆن دڵیانە پیاوان پێست دەبی لێ حەزم لێ بڕۆین بەخۆمان هەموو دەزانیت کۆ واقعی ژیانمانە ئەوە چەند هۆکارێک بوون کە بەڕاستی ژن پیاو دڵی لەژنی خۆی پیس دەبی ئەو زارە بزانین عیلازەکەی چیە ئازیزان عیلازی یەکەم ئەوەیە هیچ کاتێک پیاو بیانووی نەداتە ئەنی ژن ئەفۆن بیانووی نەداتە پیاوەکەی کە دڵی لێ پیسکە یعنی هیچ کاتێک ئاگادار بی ژن بیانووی نەدا مەسەڵەن چۆن یعنی کە دەستە ماڵەکی ئەوەندە ئیلهامەکە ئیلە بسیە ماڵی فلان یەکرد با پیاوەکە هەر بژێری چکۆ ئیلهاحی تو کە بچینە ئەو ماڵی
پیاوەکە زۆنی خراپی لە بۆی و خاصن شەیتان ئیشی چیە؟ یەخسر گومانشی داوێتە ناو دڵی پیاوەکەی ئەش ندیتە سن عادی لە ماری فلانیە ئەوە لە بەرە سەرلی خانیشی لەگە فلانیە ئەمە زۆر زۆر خەتەر. دەبی بەڕاستی ژنەکە بە هیچ زۆرک بیان و نەداتە دەست پیاوەکەی کە ئەو پیاوە دڵی لێ پیسکە یا خۆت مەسن ئەتو لە هەم زیان خۆت ناگۆری بەڵام لەو مارەی مەخصوص خۆت دەگۆری پرسی خۆت دادەین خۆت جوان دەکەی مکیاز دەکەی ڕێک و پێک دەکەی پیاوەکە دڵی پیزەکە کاگە دڵی پیس دەکە زەرگەکەم ئەخەتیرە باشە لەو لە هەم ماڵەتی تەبیە لەو لە ماڵی فلانی ئەوە ئیتیمان بەخۆی دەدا یان زۆر باسکردنی ژن ئی پیاوان مەسن ماڵی فلان دیتە بلانس تۆ پیاوی هەیە زۆر باسکردنی ئەو پیاوەی دڵی پیاوەکەت پیس دەکەی کە ئۆ بابا بزانە چەندی خۆش دەوێ خۆش هەر باس و باسی هەر باس و خواستی وە لەسەر زاری دەبی بە هیچ شێوەیەک ژەن بیان و نەداتە دەست پیاوەکەی کە پیاوەکە دڵی لێ پیس کاتن دوو قەت پیاو جێرانەگری لە بختان و لە قسەی بێسەروبەری خەڵک زۆر زاران هەیە والله خەڵک ئەوەندە قسەی بێسەروبەر دەکاتن بختانە هەمووی بختانە گوا دەکە کە پیاوەکە دڵی دەژنی خۆشی پیس بی یعنی مەسەن خوێڕیەکی بێمەسئولیەتێکی بێمستەوایەک دێ کرە بڕۆ ئەو گەڕەکە دیتە چاشەریفی تێدا نییە هەموو ژنەکان عیلاقاتیان هەیە و دۆستیان هەیە یعنی ئەوە زۆر خەتەرە بڕواکردن بەو قسەی و دەکاتن ئەتوو دڵت لە ژنی خۆشت پێس بی یان دادەنیشن کا ژنی شەریف ماوە کرە بڕۆ ژن شەریف نەما بڕە هەر هەموو دەستی و ئەویان هەیە یعنی حتا وەڵاهی یانی ئەم دانیشتیمە باسی شارە چیان دەکرد دەیان گوت ئەو شارە کەس ژنی تێدا نەمە هەرێکی یەک دوو دۆستی هەیە کاکە کەژنەکان دادەنیشتن دەرن ئەوە هەر لە لای دۆستە کۆنەکەی خۆتی یعنی ئەوە ئەلاسە دۆستیت کە نەگرتو ئەم قسانە کە ئینسانی بێمستەوا ئینسانی بێمەسئولیەت ئینسانی دڵپیس و هیچ و پووس دەیکەن بەڕاستی وە دەکە ئەم پیاوە دڵی لەژنەکەی پیس ببیتە کەواتە ئێمە نابی بڕوا بکەین بەو قسانە بڕوانەکردنمان بەو قسانە کە بەڕاستی دەبتە ئەوەی کە ئێمە دڵمان لە ئەژنەکانمان پیس نەبێتن و خاڵێکی عیلاز ئەوەی کە دەبێت ئەم ژنە کاتێک کە مۆبایلی هەیە بەڕاستی بزانی بەکاری بینی ئازیزانم یعنی کە مەسەن ڕقەمێکی غەریب چار پێنج زاران تەلەفۆن لۆ دەکە ئەگە غەریبە هەری مەگرە ڕقەمەکەی ناناسی هەری مەگرە بەڵام بە مێردەکە شت مەڵێ ئەها ئەو ڕقەمە چار پێنج زارە تەلەفۆن لۆ دەکە دڵی پیس دەبی کاکە خاستەن ئەگەر کابرە لێی دا و پیاو دەرسی و خەشێت دەبی ئازیزی من وشی گەورم شێت دەبی پیاوەگەت قسەی مەکە ڕقەمەکەی ناناسی بلۆچیکە ڕقەمەکەی ناناسی جوابی مەدەوە دە چار پازە زارێکی لێدا جوابی مەدەوە تەواو خلاص بەخۆشنی سەرعات دەکەی و پیاوەکەش توش ئێرازی ناگەی ئەمە هەر تەلفۆن نەچێت ئەها پیاوەکە ئەو ڕقەمە چییە دەبی چێ بیت بابا و مەکە پیاوەکەش زراو ببەی و دڵی لە توی لەسەر دەستی بیتە دەبی و چێ بێوەم ڕقەمە نەناسیارە تەلەفۆنی لۆ دەکات زەبڕاستی دەبی ئافرەت بەخۆی شارەزایەکی جوانی هەبی لە بەکارهێنانی مۆبایل چونکە نەزانینی بەکارهێنانی فەیسبووک تلیگرام و واتساپ یان ڤایبەر یان ئەویت کە نازانم چی پێ شکلو مکڵتان دەگۆڕیتت نەزانینی بەکارهێنانی ئەوەی بەڕاستی ئەم ئافرەتەوە دەکات کە پیاوەکەی زۆری دڵی پیس بی کەواتە خوشتی بەڕێزم جوان فێر بە ئەو زە بەکاربینە پێش ئەوی تووشی هیچ حاڵەتێکی خوا نەخواستە نەخوازراو بی لازی چارەم ئەوەیە بەڕاستی ژن و پیاو لە میوانداریدا تێکراودانانیشن پیاو با لای پیاوان بێ ژنیش لەو دیوی لە غرفەی خۆیان بێ ئەم تێکەڵاویە سەر هەردەچێشی لە بۆ خراپە زابڕاستی مەڵی دڵم پاکە و مامۆستا مۆدیلی ئەوە نەما کە خێست عیلاقی بە مۆدیلەوە نییە بەخوای لە ئادەم و هەتا خاتم کە ژن و پیاو تێکرابوو مشکی لە دروست دەبی هەتا وەڵاهی دڵم پاکە کاچێ من ئەخاو ئافرەتە هەر حوریەتیان لێ تێک دەستی ئافرەت باسی خۆی هەیە مەوزعی خۆی هەیە بابەتی خۆی هەیە بۆ خۆیان قسان دەکەن ئیزام دەکەن تو جلە ژنان ڕابگرێت و پیاوی لەخت لەگە پیاوەدانیشەوە تێر قسەی خۆش بکەن ژنانیش لەخۆ تێر قسەی خۆشی خۆیان دەکەن بەڕاستی تێکەراو دانیشتنی ژن و پیاو بێگانە و خەڵچیت کە بەڕاستی وە دەکاتن کەوا ئەم دانیشتنە ببێتە هۆکاری ڕاستە ئەوەکەی پێکەم لایتەکەی ئەو دەبێتە هۆکاری کە ئەم پیاوە دڵی لە ژنەکەی پیس بێ و هەروەها
تووشی کێشە و ناڕەحەتی بێ. ئەمە ئەگەر ژەن لەلای ژن دانیشتن و پیاویش لەلای پیاوان دانیشتن هیچ ئیشکالێکی دروست نابێ و هیچ دڵپیسێکیش لەلای پیاوەکە دروست نابێتن. ئەوزارە بین خاڵێکی تر تەوان پێشەوەی لەسەر باسی بڕۆم ئینسان نابێ بە زەنی خراپ حکم بدا. زۆر وریای خۆتان بن، يعني الشيطان اجا وسوسه شلو هنان يا شتيكي بسيط دين ما كان حقيقه راسي لنا وماشي خوتان خاصه بياو كان يعني شتيك الديد تلفونك الديد علامتك الديد اشارتك الديد قصيك الديد نابي ام قصيا يعني ام علامتين ام اشارته براسي بكي ماي اويك اتو بيبري والله او امن او الظلم بيزبو لو جني بين اير كركي من اير روي لمنك زبراسي اما زور زور جرينجا اما دبي ورياي حموش تيك بين بوي خاي غوري دفرمي اعوذ بالله من الشيطان الرجيم ان جاءكم فاسق بنبأ فتبينوا انسان فاسق سي بيسالو برديني سي ناراس ودرو ديني تن زبوي انسان كهرق سي تشي بيس هر حوالي تشي بيس هشتا جديد يخسر بروانك تبين بكاتن او زا حكم بدات الزابوي براسي زوري او تشاني كلام على كان رودة بدل بي سي بروابك سطان وتي حقيقتين يا حمي وهم وخيالة شيطان بوي دروز دكا صفة شيطان كانش قصي بودين ودكاتن كأمالة ويران بيو تيكو بليك بسيطن بزانين او زارة اگر جن دلي بيز بي بران بر بيا وكي تسونا اگر جن دلي بيز بي بران بر بيا وكي تسون ام حالته دروز دبيتن يكمين شد پیاو بێ کەنجژن دڵی لە پیاوی پیس دەبی ئەگەر بێت و ئەو پیاوە باسی کوڕێنی خۆی بکە بێ وای ئافرەت چەند لەگەژدان ڕام بواردە چەند لەگەژن دۆستایەتی بکردە چەند لەگەژ نان بوومە چەند قسەی قۆڕم لەگەژ نان کردە پێشە بەڕاستی ئەو ژنە دڵی لە پیاوەکەی پیس دەکات دەرێ کرەو کۆنە دۆستی گەلەک زۆرن بە قورئان بە زەحمەت بە من ڕازی ببتەوە زە زۆر زۆر ئەو هەڵەیەکی زۆر گەورەیە پیاو پێشینی خۆی کە گوناحێکە کردی و تا بیسی باسکەی و خاصەتەن ئەو گوناحەش کە کردت ئاشکرات کرد تازە خوا لێت خۆش نابی چونکە پێغەمبەر ئەفەرمی عەلەیهی سەڵات و سەلام هەتا گوناحەکە شارەوە بیخوای گەورە ستری کردی لێت خۆش دەبی ئەمما ئەگەر گوناحەکەت ئاشکرا کرد تازە خوای گەورە لێت خۆش نابی چکە بە خۆت خۆت فەزع کرد خۆت ستر نەکرد دا بۆی دەبی پیاو لەو حاڵەتەدا زۆر زۆر وریای خۆی بیتن بەڕاستی باسی کوڕێنی خۆی باسی عاشقاتی و گەنجایەتی خۆی بە هیچ شێوەیەک لە بۆ ژنی خۆی نەکاتن خاڵی دووەم ئەوەیە پیاوەکە هەندێک تەسەڕفی گوماناوی دەکات گوماناوی مەسەلەن چۆن یعنی تەلەفۆن لێ دەدرێ یەکسە خەرداتە دەری ئیوە تەلەفۆن لێ دەچیە دەکەنش نەکرد دانیشە بەڵێ فەرموو کە تەلەفۆن دەکەیت دەبێ پسکە پسک دەکەی ئێوەڵە ژنەکەت گومان دەکە بابی خۆم ژنەکەت گومان دەکە یان نامەیەکتی تی زۆر ڕەشی دەکەیەوە ی بابی لۆ ڕەشی دەکەیەوە لۆ دەتەنسی ئەگەر دەزانی هیست نیە هیس ئەولاو ئەولاو منناو منات نیە لۆ دەترسی لە ژنەکەت لۆ زراون لێی چووە ئەو تەسەڕفە گوماناویانە دەکەی زبراسي يعني زاري دبي التلفون دي داي دخي زارم داي ايش نقدر بابا لو زو بينا دي لو داي دخي اتو ناني دخوي نتمشى اخباري دكي انا مشغولي او سون او رقم رفز دي ذا او تصرف قمانيا انا ودكاتن كبراستي ام جنا طلي لبياو كي بيزبي يا خد مثلا او جنا او بياو حزيد زرزوب استمع لي فلاني اخ زارك دو خاصن ئەگەر ماڵەکەش نەکەی بەرچاو بیتن ئەمە حەزیە تر گومان لە ناو دڵیش نەکەی دروستەکە کە بەڕاستی ئەو پیاوەی من ئەو حەزی لەوش دەکردێ لێ ئەو دە حەزی لەیە بستە ماڵیوان یاخود پیاوەکە زۆر ئیحتمان بە ماڵەکی بدا زۆر ئیحتمان بە ماڵەکی بدەی زۆر مشکلیان لە بۆ هەلکەی یارمەتیان بدەی دائیم ئەو ئیحتمام زۆرە بەو ماڵی گومان دەخات دڵیش نەکەن ئاگدارەوە و خاستن خوا نەخواستە ئەگەر ژنەکە بێوەژن بی ئەدل ئەوەن ئیتمان پێ بدەی حەزیاتم دڵیش نەکەت پیس دەبیسن تا بۆی بەڕاستی دەبی پیاو زۆر زۆر خۆی بپارێزی لە تەسەرف و لە شێوازی جوڵانەوەی گوماناوی لە ژنەکەی خۆت خاڵێکی تر کە ژن دڵی لە پیاوی خۆی پیس دەبی ئەوەیە
تەلەفۆن لە بۆدی ئەتوو هەر دەگری ژنە دی بە زۆر زۆرە چ ئەنتیکە قسان لەگە ژنان دەکەی ئێ بەێ زەرگم برە ڕۆحەکەم بەڵ ئەو چێ وڵا فلان ژم بوو لە دائری لەگەرمانە بتخوا ئەوە زەرگم و حياتم ڕوحم ئەوە ئەو قسەی ژنی بێگانەیە زەزار هەیە پیا و دڵی زۆر سافە بە خەڵکی ئەو لێری باشتر بە خەڵکی سلێمانی کوردستانی هەم بە قوربان و زەرگم و بە ساقەت بم ئەوە ئیوانە مشکیلەیە ئەنی بەڕاستی ئەو زمان شیرینەی پیاوی لەگە ژنی بێگانە زات چ لە تەلەفۆنی چ لە لە ماڵەوە چ لە میوانداری بەڕاستی دڵی ژنەکەی پیس دەکە ئاگدار بە تەبیعی قسام بکە بەرە خوشتی گەورە بەڵێ بەڵێ خاتونی بەڕێز بەرێ خاتو نەجوانکە بابە لو بە من ناری خاتونی جوان بەش عڵە بە دیێرە خاتونی جوان جا ئەم تەسەروفانە ئەم جوابدانەوە یاخود ئەم قسەکردن لەگەر ئافرەت بەم شێوە ناسکو و هەز ناسکە دڵی ژنەکەت پیزەکە ئاگدار بە خاڵێکی تر ئەوەیە سەفەرکردنی پیا و بۆ ئەو وڵاتانی جێ گومانن یعنی مەسەلەن میسالێکی بینینەوە هەیە زووز و سەفەر دەکە پیاوەی زووز و سەفەر دەکە لۆ یەک جێش ئەخە ئەو ژنە یعنی کاکە ئەوەندە بازار گەرمە ئەو پیاوە من ئەوەندە سەفەر دەکا دەبێ ئەوەندە بازار خۆش بی ئەو پیاوە ئەگە داوەشتەشی وەڵی هیچ بازار دێ باش ئەگە بازار نیە ئەوەندە سەفەری لۆ دەکەی جا زۆر سەفەرکردن لەبوو ئەو شوێنانەی کە جێی گومانن خەڵک چۆ ژنی دەهینایە ئەمەش هۆکارێکە کە دڵی ژنەکەت ئاگدار بی پیس دەبیتن خاڵێکی تر ئەوەیە ئیهمالکردنی پیاو لە بۆ ژنەکەی بەڕاستیەوە خاستە سەرجەی ئەگەر پیا و ئافرەتەکەی خۆی ئیهمال کرد ئیهتمامی بە جوانی نەدا لۆ ئافرەتەکەی پێی نەگوت ئەوە لۆ خۆت ناگۆڕی لۆ خۆت جوان ناکەی لۆ خۆت ڕێک ناکەی یان سەرجەی لەگەڵی زۆر زۆر سارد بوو بەڕاستی ئەوانە هەموو عەلامەتی ئیستیفهام دروست دەکەن لە دڵی ژنەکەی کەوا دڵی لە پیاوەکەی خۆی پیس بکە ئەی بزانی ئێستا عیلازەکەی چییە با عیلازەکەی دابنین یەکەمی شت ئەوەیە هەرچی لە ڕابرد و کردیت برای عزیزم قەت یەخشتی باز بکە هەرچەند قەڵقلانێت کردبی کەپڵ کەپلانێت کردبی هەرچت کردبی یەک قلشتی باز مەکە عەف الله عما سەلەم خوا لە گوناحی هەموو ڕابرد و مان خۆش بی بازکردنی ئەوە بە خۆت زەریبەکەی دەدەی و ماڵی خۆت وێران دەکەی و دڵی ژنەکەشت وێران دەکەی زابۆی بە هیچ شێوەیەک ئەوەی لە ڕابرد و کردیت ئەوەی کە عیلاقاتت هەبووە هیچ هیچشت لە بۆ خێزانت نەجێڕیەوە خاڵی دووەم بەڕاستی نابی هەموو شتی دەرەوە لە بۆ خێزانت بجێڕیەوە یعنی هەموو باسی ژنان و باسی خەبەری هەواڵی ژنان و ئەو شتانە بەڕاستی ئافرەت دڵسار دەکا باسی ژن و باسی مۆدی لە ژنان و باسی جوانی ژنان و باسی پێکەنینی ژنان و باسی ژنی زیران و زیری ژنی خزم و بێگانە و ئەم جۆرە باسکردنانە بەڕاستی باسکردنی ژنی ژن لەلای پیاوە ژنەکەت بەڕاستی دڵ لێ پیس دەکە نابی بە هیچ جۆرە تۆ ئیلا ئەگەر مەسئلەی قەوما ئەلێ فلان ئەوە خێزانم من خۆشەویستە جەرگەکەم ماڵی فلانی کاک فلانم دی گوتی خێزانم نەخۆش ئەوە قینا بەس مەکە باسی ژنەکانی بکەیت زۆر باسکردنی ژنان لەلای ژنی خۆت بەڕاستی ئەمە خەتەرە زۆر بە هیچ زۆرێک نابی باسی ژن لەکە ژنی خۆت بکەیت ئیلا لە بۆ قەزیەکی مهم نەبێتن پاشان دەبی بەڕاستی پیا و ئیهتمامێکی تایبەت بە خێزانی خۆی بدە و بە تایبەتی لەسەر جێگادا لۆی ئەو ژنە هیچ هەز بەوەی نەکە کە ئەم پیاوە ساردە دەگەری یان خۆشی ناوێ یان ئیهتمامی پێنادا یان بەشداری هەست و خست و خۆشیەکانی پێناکاتن چە زۆر زۆر وریای خۆتان بن لەم حاڵەتانەدا خاڵێکی تر ئەوەی کە دابی ئەو پیاوە هیچ تەسەرفێکی گوماناوی بکە بەرامبەر ئەو ژنەی تەلەفۆن لە بۆدی زۆر ئەحتیادی جواب دەم هەر کەسێک بی مادام بە خۆت هیچ نەبی ترسی ناوێ یاڵە فەرم بەڵێ بابا فەرمو بە ڕێزەکەم خۆشتی گەورەی منی فەرم تاو هیچ مەترسێ کە ئەتوو هیچ نەبوو هیچ مەترسێ بەڵام پسکە پس بکەی و بچی ئەو لای و بێوە و ئەوە یەک سەرگومان لە خۆت دروست دەکەی زابۆی زۆر زۆر بە تەبیعی بە هیچ تەسرفێکی و گوماناوی مەکە کە ژنەکە وابیتن کە دڵی لێت پیس بیتن پاشان هەر کاتێک کە سەفەر دەکەی ژنەکەش لەگە خۆت ببا یعنی کە سەفەر دەکەی جارێک نەتبرد جاری دووەم بی بە جاری سێم نەتبرد جاری چارەم بی بە بەو شێوەی کە ئەتوو کە ژنەکەت لەگە خۆ بەر شوێن و ڕێیەکەت پیشاندا جێوی ئیشەکەت پێ پیشاندا یەکسەر ئەویش
دەڵیلێت ئاسوودە دەبی دەزانی کە بەڕاستی تۆ هیچت نییە و و ئەو قسانش کە دەکرێت وڵە ئەو وڵاتە خەڵک زۆری چۆژینیان لە هینە ئەو گومانی لێ دەڕەوێتەوە. زابۆیە ئازیزانم بەڕاستی ئەوە چوار مشکیلە بوو باسمان کرد دەدەقەی ماوە پێم خۆشە ئەو دەدەق ئەگەر پرسیارێکتان هەبێ مشکلەکەی تریان احتیمام نەدانی پیاو بە سەرپەرشکردی ماڵێ ئەو ئیشاڵە بالۆ جارێکیت کەبی بەڵام ئەگەر ئەو کتێبی دکتۆر سیروانی بکڕن ئیشاڵە چارەسەری کێشەکانی ژنومێردا ئەوانی هەموو تێدا بە تەفاسیل ئەوانی قسانی ئەو گوتم عرا هەمووی تێدایە و زۆریش ئیسیفادە لێ دەکەن هیوادارم ئیشاڵە ئەو کتێبە بە وردی بخینەوە ئەبێتە یعنی زەخیرەیەکی معریفی زۆر زۆر لە بۆتان کە خۆشترین ژیان پێکەوە بەسەر بن و دەستیوە واش بکەن کە بتوانن هەموو کێشەکانتان بە کەمترین ماوە و بە کەمترین زەرەر و بە کورتترین ماوە ئیشاڵە کێشەکانتان حەل بکەن. ئەوە کۆتایی دەینین بە دەرسەکانمان هیوادارم ئیشاڵە ئەم دەورەیە ئیسیفادەیەکی زۆری گیان بێ بە خۆشەویستان و ئازیزانم بە خوشک و برایەکانم و ئینشاءڵە مارەکانمان پڕ ئەبێ لە خۆشی پڕ ئەبێ لە بەرەکەت پڕ ئەبێ لە خۆشەویستی و ئینشاءڵە هیچ کاتێک ماڵەکانمان ناڕەحەتی و غەم و پەژارە و کێشە وروو تێناگە. ئینشاءڵە ئەگەر عمر باقی بوو سەد جارێک کە بە خزمەتتان دەگەم تاکو ئەو قەدەرە کۆتایی پێدەینم. وەسەلام عەلەیکم و ڕەحمەتوڵڵاهی و بەڕەکاتوە.